ئیدی ئێمە پێکەوە نابین. یادەوەری لە ڕۆحمدا شەوقی ماوە، چرایە لە وێرانەیەکدا گیرساوە، کە چەخماقەیدا پێشبارین، ئیدی ئێمە پێکەوە نابین. جوانی سپێدە و خۆری دەمکەل مرد، دەنگی شەپۆل و جریوەی مەل مرد، دەم ئێوارە کاتی خۆرنشین، ئیدی ئێمە پێکەوە نابین. دابڕان دڵی ئەستێرە و ڕۆحی گوڵی کوشت، دابڕان جامی شەراب و تری فەشی ڕشت، ڕۆژی ساماڵ کاتی گوڵچنین، ئیدی ئێمە پێکەوە نابین. بەجێ مێشتن بە دڵشادی، دەردی دووریم بێتیمارە، نەمدەزانی ماڵاوایی، دابڕان تێیدا هەشارە، شەوی یەڵدایی سەرد و تاری ژین، ئیدی ئێمە پێکەوە نابین. کامەران بووم سەفەرم کرد، بەڵام نەمدەویست بەجیا بم، چێژم دەدی بە تەنیا بم، هەرگیز نەمدەویست تەنیا بم، ئیدی من لەگەڵتان نابم.